خەڵکی کوردستان مافی خۆیانە گلەیی بکەن، بەڵام ئەبێ ئەو گلەییە ئاراستەی بەغدا بکرێت. ئەم گلەییە ئێمەش لەگەڵ هاووڵاتیانی هەرێمی کوردستان و وەکو حکوومەتی هەرێمی کوردستان پاڵپشتی داوا ڕەواکانی مووچەخۆرانی هەرێمی کوردستان دەکەین کە دەبێ ئەم مووچەیە و ئەم بودجەیە لە بەغدا بۆ هەرێمی کوردستان، بۆ خەڵکی کوردستان دابین بکرێت. گلەیەکانتان هەر کەس گلەیی هەیە لە هەر شوێنێک لە کوردستان لە خانەقین بگرە هەتا زاخۆ گلەیەکان ئاراستەی بەغدا بکەن، خۆپێشاندان بکەن بۆ داوا ڕەواکانتان، بەڵام ڕووی داواکاریەکانتان دەبێ لە بەغدا بێت. ئێمەش لە ئەنجومەنی وەزیران لە حکوومەتی هەرێمی کوردستان هەموو جۆرە پشتگیرییەکی ئەو داوا ڕەوایانە دەکەین و بە شێوەیەکی ئاشتیانە پشتگیریتان لێ دەکەین و حەقی خۆتانە دەبێ ئەم مافەتان دابین بکرێت.